Slava Urban, Hamlet Yards, Zorba Fjordan, Bokanala, kam Hivadarum, video Petar Bezul Besara, Tabe Kursiari, Pöt Despekin, Ezen, Tan Drama, Squid Game, Sansor Krabu, Agar Ewa Yekirtin Lokasani, Ke Drama, Ketan Bebe Sansor, Diva, Awa Khoshi, Ida Khotan, و اگر ایش دراما کتن وکو من بسانسور رو دیو هیچ کشت این نوی من لم بشه ایلم ویدیویا او بشه این دراما که کسانسور کرد و به بیسن زنی با تن بس اکم و با تن اجر و نتاو و هز نکن که بشه که دراما کتن لدست دام من خوام لراستی ها کاتگ لانستاگرام اگر ران چند بشه کم بینین لدراما که کبوم اشنا نبون و دوائی زنیم که امانه سانسور کراون خرابی ام سانسور کردنش اوه که و هست اکید چون که ام بشه نید ندی و ایتر دراما کت بتایو ندی و لید نخوشه به بابرین دست بیبکین پیش هموشتک سبسکرایبی کنال کم لبیر مکن و ویدیو که لایک کن و زنگول که چالاک کن تا اگر ویدیو ایکی تازم دانه یکم کس بن لی اگادر ابن ژمارە یەک یەکەم بەشی سانسۆر کراو کە لە زۆربەی سایتە داونلۆدەکان سانسۆر کرابوو لەبەر نەشیاوبوونی گرتەکان ئەگەڕێتەوە بۆ پەیوەندی نێوان یاریزانی ژمارە 101 لەگەڵ ژمارە 212 ئەگەر لێی ورد بووبووینایەتەوە پەیوەندی ئەم دوانە زۆر سەیر بوو و لە جێگایەکەوە ئیتر ژمارە 212 ڕقێکی زۆر لە ژمارە 101 هەڵ ئەگرێت و پێی ئەڵێت تۆ خیانەتت لێ کردووم و لەم قسانە تەنانەت لە کۆتاییدا لەبەر ئەم ڕقوکینە و لەبەر ئەو ئازارە ڕۆحیەکە بەری کەوتووە لە یاریەکی پێش یاری کۆتایی ئەو یاری لەسەر شوشەکان بازیان هەڵئەدا ئامادە ئەبێت کە خۆی یاریزانی ژمارەیەکیش بکوژێت و ئەو کەسانی کە وەک من دراماکەیان بە سانسۆرکراوی بینیوە تەنانەت ڕۆحیشیان ئاگای لەوە نەبووە کە ئەم جوتە بەیەکەو پەیوەندی ئەحمیان بووە و لە زنجیرەی چوارەمی دراماکە ئەو بەشەتان بیردێت کە لەسەر خواردن ئەبێت بە شەڕیان و شەوەکەی هەمووی ئەکەونە گیانی یەک دوای ئەو شەڕە یاریزانی ژمارە 101 و ژمارە 212 چەند قسەیەک لەگەڵ یەک ئەکەن و یاریزانی ژمارە 101 ئەڵێت کە ئەبێت بچێت بۆ توالێت و دوای ئەوە لەناو توالێتەکە یا ئەحم ئەحمەکەن و بەڕاستی ئەم بەشە باشترە کە سانسۆریان کردووە ئایبو شورەی هەر لە ڕووی ئەو دیالۆگانەوە لە شوێنێکی تر یاریزانی ژمارە 101 بەڵن بە ژمارە 212 ئایات کە تا کۆتایی یاریەکە بە یەکەوە بن و هەروەها داوای چوونە دوای چوونە دەرەوە لە یاریەکەش بە یەکەوە ژیان بکەن و ئیتر بۆ خۆتان بینیتان کە ژمارە 101 لە یاریەک نایەوێت لەگەڵ ژمارە 212 بە یەکەوە بن و لەویایە کە ڕقەکەی ژمارە 212 بەرامبەر ژمارە 101 دروست ئەبێت و ئەگەر نەتان ئەزانی ژمارە 212 بۆچی ئاوە بە تووڕەیەوە بە ژمارە 101 ئەوە تۆ منت بەکارهێنا و فێڵت لێکردم هۆکارەکەیتان ئێستا بۆ دەرکەوت ژمارە دووەم سانسۆری دووەم کە بە دڵنیاییەوە ئەزام زۆر بەتان زانیتان کە ئەم بەشە سانسۆر کراوە ئەو یاریەی دانەیەک پێش کۆتایی کە لەسەر شوشەکان بازیان هەڵئەدا پۆلیسەکە ماسکێکی کرد بۆ ڕۆڵی ئەو کەسانەی ئەبینی کە میوانداری نەفەرە ڤی ئای پیەکانیان ئەکرد لە بەشە تایبەتەکەیە یەکێک لە نەفەرە ڤی ئای پیەکان کە تەمەنێکی زۆری بوو پۆلیسەکەی بەدڵ ئەبێت و سەرەتا پێی ئەڵێت کەورە لای مندانیشە و دوای پێی ئەڵێت ماسکەکەت لابە بەڵام پۆلیسەکە ئەڵێت ناتوانم ئەم کارە ئەنجام بدەم و داوای لێ ئەکات کە بڕۆم بۆ جێگایەکی چۆڵ سەرەتا ئەوە بڵێم کە یوتیوب ئەم بەشە لیمیت ئەکات واتە ناهێڵت بەشە سانسۆر کراوەکەیتان بۆ دانم تەنیا سکانسەکەتان بۆ باس ئەکەم ئەو پیاوە پیرە مێردەکە کە ڤی ئای پی بوو پۆلیسەکە ئەباتە ژوورێک جلەکانی دائەنێت و پێی ئەڵێت ئەگەر بتوانیت لە 5 دەقیقە منواڵیەکەی هەرچیت بوێت پێتی ئێم و ژیانت ئەگۆڕم پۆلیسەکەش دەست بە ئیشە خێرەکە ئەکات و هێشتا کە هیچ ڕووی نایاوە پەلاماری مارەخ شپیلانەکەی کابرا پیرەکە ئایات و لەپڕ دەمانچە ئەخاتە سەرسەری و هەر ڕێگ ڕستەی کابرا پیرەکە بەخۆی ئەڵێتەوە پێی ئەڵێت ئەگەر بتوانی لە 5 دەقیقە هەرچیەک کە ئەیزانی لەبارەی یاریەکەوە پێمی نەڵێی لەوانەیە بهێڵم بە زیندووی بمێنیتەوە و لە کۆتایش بە زیندووی ئەیهێڵێتەوە ئیتر بە کورتی چیرۆکی سانسۆرەکە ئەمە بوو ئەوەی زۆر پێکەی ناویە کە بەشە سانسۆر کراوەکەیش من خەریکم بە سانسۆرەوە ئەیڵم ژمارەی سێم دووبارە لە ئەڵقەی حەوتەمدا ئەویا کە نەفەرە ڤی ئای پیەکان بانگهێشت ئەکرێن لەو مەراسمەوە ئەو هۆڵی کە لێی کۆپ بوونەوە هەندێک کەسی تر لەویا بوون کە من سەیرم ئەکرد ئەم بینی لەپڕ یا زووم ئەبوو یا کات ئەکرا ئەویش لەبەر ئەوە بوو کە ژنەکان و پیاوەکان نازانم چ ڕۆڵێکیان هەبوو لەو دەوروبەرە کە هەموویان ڕوود بوون و لەسەر گیانیان شت کێشرابووە و هەرچەند هێشتا ئەڵم ئەم بەشان نەک بە دوبلاژیە ژێرنووسی کوردی بەڵکو لە سایتە گەورەکانیش سانسۆر کرابوون ژمارەی چوارم یەکێک لە سەیرترین و بێهۆکارترین سانسۆرەکان ئەگەڕێتەوە بۆ ئەو بەشەی کە ژمارە 67 یانی سێبیۆک و ئەو کچە یاریزانی ژمارە 212 بە یەکەوە ئەچنە توالێتەکە و هەر ئەویا کە سێبیۆک ئەچێتە ناو ڕێڕەوی سەقفەکەوە تا چەند شتێک بزانێت و جاسووسی بکات لەویایە یاریزانی ژمارە 212 ئەیەوێت کە هەرچیەک بکات تا نەهێڵێت پاسەوانەکە بچێتە ژوورەوە ئێهۆکارەکەیشی دیارە چونکە ئەگەر پاسەوانەکە بیزانی ئاخریکی چین هەردووکیانی ئەکوشت بەڵام کاتێک پاسەوانەکە ئەچێتە ژوورەوە لەبەردۆخی خراپی ژمارە 212 ناچار بوون کە سانسۆری بکەن
ژمارە پێنجەم کۆتا سانسۆریش پەیوەندی هەیە بۆ بەشەوە کە دوای بڕگەی یەکەمی یاریەکە یانی لە ئەڵقەی دووەم یاریزانەکان بەدەنگدان لە یاریەکە دێنە دەرەوە کاتێک ژمارە 67 و ژمارە 456 لە ئۆتۆمبیلەکە فڕێ ئەدرێنە دەرەوە لە بەرزۆری جلەکانیان ئەم بەشەشیان سانسۆر کردووە. سانسۆری بچووکی زۆر بوون دراماکە بۆ نمونە سێبیۆ کاتێک بەوردە شووشەکان برینار ئەبێت ئەچێ بۆ تەوالێت تا سەیری برینەکانی بکات، یا وەک ئەوەی من تێگەیشت بم زۆر لە دیالۆگەکانیش گۆڕاون و سانسۆر کراون. وەئیتر من لە ڕاستدا هەر ئەمانەم دەستکەوتن، ئەگەر شتێکی تر هەیە کە ئەوە باسم کردایە و یا سانسۆرێکی تر هەیە کە من لەبیرم چووە لەم ڤیدیۆ باسی بکەم، حتما لە کۆمێنتەکان بۆمی بنووسن. و گەیشتینە کۆتایی ڤیدیۆکە ئەگەر هێشتا کەناڵەکەمتان سەبسکرایب نەکردووە هەر ئێستا ئەنجامی بدەن و ڤیدیۆکە لایک بکەن و زەنگۆڵەکە لێدەن تا ڤیدیۆیەکی تر خواتان لەگەڵ.